خێری لێ بێ. ڕووناک عەلی لە ڕێکخراوی خۆبەخشم لە ڕێکخراوی هۆرایزن. ئەمە بەشداریکردنی دووەم ڕۆژمە کە ئەمان چالاکیەکە سێ ڕۆژە بەڵام من دوو ڕۆژە بەشداری ئەکەم. ئەمڕۆ کارەکانمان زیاتر ئەو شتانەی کە یەت بۆ ئێرە هەمووی بداتا ئەکەین ئامارە تۆماری ئەکەین بۆی بزانین چەند شت هاتووە هەموو شتەکانیش جیا ئەکەینەوە مادەکان بە پێی پێویستیەکان وە زیاتر ئەوەی کە ئێمە تێبینیمان کردووە زیاتر جل و بەرگ و بەتانی و ڕاخەر زۆرتریەت کە ئەمە جێگەی دەستخۆشیە وە داوا لە هاوڵاتیان ئەکەم کە زیاتر بە هانای کوردانی باکوور و و ڕۆژئاواوە بێن کە بتوانین هاوکاریان بکەین چونکە ڕۆژێک بۆ ئەوان هاوکاری ئێمەیان کردووە و پێویستە ئێمەش لەمەودوا هاوکاریان بکەین. وەڵایی بەڕای من شتێکی زۆر باشە ئەگەر هاوکاری هەبێت بە دەم یەکتریەوە بێن چونکە لەبەرەی ئەوان ڕۆژێک بۆ هاوکاری ئێمەیان کردووە ئێمەش پێویستە ئێمە هاوکاریان بکەینەوە یارمەتیان بین چونکە ئەمە بەڕای من ئەمە هەستێکی مرۆڤایەتیە کە پێویستە لەسەر هەموو مرۆڤێک کە بتوانێت هاوکاری دەستی هاوکاری بۆ کەسێک درێژکە کە پێویستیان پێی بێت. ناوم کەوسەرە، لێرە کارمەندی خۆبەخشین سەر بە ڕێکخراوی هۆرایزن ڕیلیف. خۆشبەختانە توانیومانە ڕێژێکی زۆر لە خۆبەخشەکانمان زۆر چالاکانە ماوەی 14 سەعات یاخود زیاتر هەبووە لە خۆبەخشەکانمان بە بەردەوامی بە ماندوونناسانە بەبێ هیچ بەرامبەرێک ئامادە بوون لێرە لە هەموو چالاکیەکانی ئێرە ئیشیان کردووە لە ڕێکخستن لە بارکردن لە جیاکردنەوە لە وردبینی و پێشوازی خەڵک هەموویان بەشداریان کردووە. سەبارەت بە کەمپەکەش بێگومان ئێمە تەوەقعێکی کەمتر لەوەمانە کرد، سوپاس بخوا کە خۆشبەختانە خەڵکێکی زۆر زۆر بە گڕوتینێکی زۆرەوە هاتوون و هاوکاریان کردووە، چ بە جەسەدی خۆیان هاتوون هاوکاریان کردووە لە بارکردن جیاکردنەوەی شتەکان، چ هەش بووە هاوکاری گەیاندووە بە ئێمە لە ڕێگەی پارەوە یاخود ئەو کەلوپەلانەی کە گەیاندویانە. خۆتان ئەزانن کەمپەکە ماوەی سێ ڕۆژ بوو، بەڵام بەهۆی گەرموگوڕی خەڵکەوە، بەهۆی ئەو گەرموگوڕی و معاناتانەی خەڵک کە بۆ خەڵکی باکوور و ڕۆژئاوا هەیان بوو، وای کرد کە کەمپەکە زیاتر درێژ کرێتەوە و درێژتر بخایەنێت کاتەکەی. یانی سەرەتا من خۆم وامەزانی کە ئەو کەسانەی کە یان لەو کاتانەن کە کاتی ئیسراحەتی خۆیانە، بەڵام نا من بۆم دەرکەوت لەو کەسی وا هەیە off ی وەرگرتووە لە دەوامەکەی، کەسی وا هەیە کاتی سەرو دەوامی خۆی هاتووە شتەکانی بۆ هێناین، یانی بڕوات هەبێ ئەو کاتێک کە باران ئەباری کە بەفر ئەباری دوێنێ تا ساردتر ئەبوو خەڵکەکە زیاتر بوو، یانی من خۆم لێرە live مان کردەوە تەسەورمان کرد باران باری ئەچوین و ئەچوینە ژورەوە خەڵک تاوە کۆتایی پێنێ، بەڵام تا ساردترە بوو تا باران زیاترە بوو ئەهاتن خەڵکی وا هەبوو مناڵەکانی لەگەڵ خۆیان هێنابوو پێچابوونیەوە هێنابوونی بۆی کە هاوکاری بگەێنن، مناڵی وا هەبوو جلوبەرگەکەی خۆی یان مەمە شیرەکەی خۆی یان ئەو یاری و لەعابانەی هەبووی هێنا بۆ ئێرە و پێشکەشی ئاوارەکانی ئەکرد. یانی ئەمە شتێکی وایە، کارێکی وایە کە کورد لە هەر شوێنێک بێ دەستی هاوکاری بۆ یەکترێ گەێنن. ئەمڕۆ لەوان قەوما ئەگەری هەیە سبەینێ لە یەکێکی تر لە بەشەکانی تر بقەومێ. ئەم هاوکاریە وا ئەکا کە بەردەوام بن. بێگومان بە تاکید جاری وا هەیە گەر کەسێک لە ماڵەوە بێت بە share کردنی پۆستێک، بە لایک کردنی پۆستێک بگاتە چەنان کەسی تر، بە قسەکردنی کەسێک لەسەر social media یان بڵاوکردنەوەی هەر بابەتێک وا کە کەسی زۆر زیاتر ئەم بابەتە ببینن، کەسی زۆر زیاتر هاوکاری بگەیەنن. زۆر کەس هەیە لە ڕێگەی ڤیدیۆیەکەوە کە وەکو هەموومان بینیومان لە social media ڤیدیۆی ئەو مناڵانە کە تاکو ئێستا لە ژێر دار و پەردووی ئەو خانوانە ماونەتەوە وا ئەکەن کە چەنەها کەس هاوکاریان بکا. یانی ئەمە مناڵێک نییە، دووان نییە، کەسێک نییە، بە هەزاران کەس پێویستیان پێتە. کە تۆ ئەتوانی شتێکی بچووک لە لای خۆتەوە کەی بۆ ئەو هاوکاریەکی زۆر زۆر گەورەیە، چونکە ئەوان هیچ شتێکیان لە ماڵەکەیان بۆ دەرنەچووە. لەوەچە کەوچکێکی تۆ یان کیسەیەک برنجی تۆ زۆر زۆر ئیسفادە بەوان بگەیەنێت.